مانگی وا هەبوو 200 هەزار 150 هەزار هاتەوە ئیشکالمان نەبوو ئەمە کارەباگە هەیە و نابڕێ سە مۆلیدەکەش هاتۆتە سەری بە جدی بارگرانیی قورسە لەسەر خەڵک کاکە خەڵک تەحەمولی ئەم هەموو پارەیە ناکا ئەوە معاشەکەش لەو لاوە بۆسێ ویش و کارەکەش لەو لاوە بۆسێ تر داوایان لەکەم یا کاکە یەک جار تیشی بن یا حەلی ئەم مۆزوعەکەن بەڕاستی تۆ ناکرێت لەم لاوە پارەی کارەبای نیشتیمانی بیت و لەم لاوە پارەی کارەبای مۆلیدە بیت و خەڵکەکە خۆی چی پیاکە خەڵکەکە خۆی چی بخوا ئەی کاکە چیکا بە مەسرەفی ماڵ و مناڵی. تەبعەن بارگرانیی زۆر زۆری دروست کردووە بەداخەوە ئەوە چەند ڕۆژێکە دیسان کارەبا بڕان دەستی پێکردوەوە چوار پێنج ساعت کارەبا برێ سبینێ مۆلیدەمان بۆیە تۆ پێشۆ ئێمە بۆ نمونە لە مانگی ڕەمەزانە دوو جار پارەی مۆلیدەیان لێ سەنیتین ئەگەر یەکێ سیان پێ ڕێبێ دوو جار 21 21 یاوە لەوانەیە بەشی ئەوە نەدرا من ناتوانم هینی مۆلیدەکان بکەم لەبەر ئەوانیش خۆیان بەڵێ چەند ساڵە خزمەتی ئەم خەڵکەیان کردووە ناتوانین ئێمە وەلایان نین بەڵام ئەمان هەستان کارەبای ڕئیسیان کرد بە چلقات لە هەدە دینارەوە بوو بە ه دینار بە نازان بە سە و بە شتێک بەڵێ ڕازی بووین بەڵام ئێستا دیسانەوە تا دیسان کارەبا کەم بۆ توانێت مۆلی دەژێتەوە بانی ئەوە بێتەوە بە بارگرانی چکە بۆ ئەم میلەتە هیوادارین ئەوە چارەسەرێکی بکەن نازانین ئایا غاز کەم بۆتەوە خۆیان چی لەکەن نازانین. ئێ خراپە خراپە خو چۆ بێ ئاسانکاری بۆ ژیانی خەڵکی کاکە یانێ کۆمەڵانی خەڵکەی ئەویانەوێ کاکە ژیان نەبێ ئاسانکاری بۆ بکرێ بێ هیچ نەبێ پارەی یەکی دانیان دێ ئێستا پارەی مۆلدەکش هاتووەتە سەر چۆن شتی وابێ یانێ کێ توانێ لەو ژێر بارە دەرچێ ئێ بارگرانی چۆ دروست نەکرد وەڵا بارگرانی لەسەر هەموو خەڵکە بە هەموو چین و توێژەکانی بوو ئەتێ کاکە ماڵێکی پیرە پیاوێک و پیرە ژنێک چۆن ئەتوان دوو پارە بدەن ئەتوانن ناتوانن. ئەرەوەڵا بێ بە بارگران نین ئێمە من پارەی بۆ دیدەم ماوە کارەباش بەربوویەتەوە تێگەی لەسەر شانی هەموو میللەت بارگرانیە چۆن بارگرانی نییە بارگرانیە. وایە قسەکەت تا سەدا سەد وایە باگرانی لەسەر هاوڵتیان هەمووی ئێستا جاران یەک کار ئێستا یەک جاران یەک پارێشتمان ئێستا گەرە هەم ڕووناکی ئینجا مۆلیدە ئینجا هەموو شتێک زەر ڕایەوەشە هێشتا ناڕازیم خەڵک چی بکە بەخوا ئێستا ئێمە ئێمە ئیشەکەین لێرە باش نییە خواگەر ئێستا بۆ نمونە هەنی وا هەیە ماڵی وایە پیاوەکە ئیشی نییە چۆن پارەی کارە بە بە پارەی ڕووناکی بە پارەی مۆلیدە بە ڕۆژی 15 هەزار ئیشەکەن لێمە هەر زۆر زۆر قورسە خاصەتەن بۆ ئەم دوکاندارە زۆر زۆر قورسە ئێمە نیمەڕوان یەکەینەوە کارەبامان نییە هیچ کارەبا نییە هەتاکو سەعات سێ دوای سەعات سێ کارەبامان بۆ یەتەوە ئەمە ڕاستیەکەی بڵێ لەسەر هاوڵاتیان زۆر زۆر کارێکی باش نییە بۆیان هیوادارم چاک بێت و حکومەتی چاوش دەر چاو لەم هاوڵاتیانە بکات تا لە شارەکەیان نەڕۆن ئێستا بڵێ چی تاسە هەموو گەنجەکانمان ڕۆشتون لەبەر چی لەبەرەوەی نا پارەیەکی ئەم حکومەتە بیدا بە گەنج نا سەر و سامانێکی دڵێم گەنجانە خۆشکە ئێمە مەکشمان هەرچی برادری خۆمی هەمویان مەکتەب شتیان تەواو کردووە ئێستا چین لە دەرەوەی وڵاتن. وەڵا بە دڵنیایەوە بارگرانیە بەڵام ئیتر خۆ خەڵک قبوڵێتی هەر چۆنێک کارەبا گرانەکەن ڕۆژی سوتەمەنی گرانەکەن ڕۆژێ غاز گرانەکەن ئیتر بەخوا دەسەڵاتیش نییە هیچ وڵی نازانم چی بکرێت هیچ حلێک نییە بەخوا.